ئامادە نەبوون کە قسە بکەن و لەبەردەم کامێرا دەربکەون لەبەرەوەی ئاماژیان پێکرد کە زۆرێک لە مەترسی هێشتا هە لەسەر ژیانیان هەیە بەو پێی کە ئەوان لە دەشتەکان لە لێ خەریکی بابڵین کشتتوکاڵی و ئاودێری و خەلیکی بابڵینکاری جووتارین. باوکی یەکێک لەو بریندارانەی کە بابڵین لێرەیە قسەمان لەگەڵی کرد ئەو ئاماژەی بۆی کرد کە ئەوان سارەیەک بوون لە هەولێر و گەڕانەوە بەرە و مەخمور بۆیە دوای ئەوە بابڵین بۆسەیەک دان درراوە ئەگەر مامە سلااو لێبی ئەو ڕووداوای دوێنێ شەو چۆن بووە ئەو ڕووداوای دوێنێ شەوێ سعات یازدە لێرووکانە گەڕان منۆلۆ مەخمور ئەو سێگەنجەیە گەڕا بنۆلۆ مەخمور لە ڕێ لە کەندار تووشی ئەو حادیسەیە بوومون. ئەو حادیسش دەمان داژبوون چیتران دانابوو ئەوان ڕایان نەگرتو لێیان دابوون و بریندار بوون بە وڵای چمە سەختی بریندار بووە بەس دوانیان باشترن گولەکانیان تێدا مایە تا لەعانشنی و چارە سەریان دەکەن ئەلان سێ کەس بریندارن هەر سێکیان باشن الحەمدلله خراب نینە بەزی کەچیان چار گوولە یەکەچیان دووە یەکەچیان نییەکە فرندرا نازانم ئاگام لە فرندراایەکان نییە ئاگام لێ نەبوو لەبەرەوە گوتیان هەندەچیان بردی بەزەما ئاگامان لێ نەبوو لەبەرەوەی خۆمان بردمانە مەخمور و ئەمە گەڕانی شتە خۆنەچنەوە مەخمور نەمانزانی دەبی بسن لەوێن درێت تاقیبی ئەوانە بکەن لە مدرردی ڕووداوەکە ئەو معلوماتەوە نەداعش بوونە و لێندریان دانایە و لە کەندار لە گوندی کەندار لەسەر ڕێدایان نایە و ئەوە نشاد نیوانزانانی زیێش عراقینە گوتی عەمی عراقییان بەدەستەوە بوو لەگەر شمەی ئەسکریشیان لەبەر بوو کەندارچینە 10 کیلومتر دوورە بەری بەری سعاد یازدە شێوە بوو ئەم بخۆم سعاد یازدە گەڕامەوەوان دوازدە بیست دەویست گەڕانەوە بەخوام چینە 3 کیلومتر دەبێ بەری ئەو داعژەوە بینەکە و گەڕانیان هەیە و جموجۆلیان هەیە لە منتیقا پێشتریا بخواان ئاگاداریان هەیە حکوومەت هەرێمی جاگاداری هەیە لە شتانە کە هەنا ئەوانە ئەوە لە ناو حکوومەتی هەرێم بۆ شتانە لە نا حکوومەتی بەغڵانە بووە بەری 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 ئەو ئەوی پێشمەرگێ خۆتی ئەسکەری تێدا نیە دەشی تێدا نییە ناتوانێت دەگوتیام چینە پازەکە زۆر خۆ دەمام چ خۆیاندایە خۆ دیار نینە دەمام چ خۆیاندایانەت وەکە هەتان ئەوە کە لێیاندا نەزانیان داعشنە گەنار بەجێ شێراقییان تێگەشتینە ئەندەچیان کوردن هەدە درێ وگویان گوتییانشیان بەربوونییان دەشیان ماینە بەس نازم کەمییان تەندا ماینە هەندەشی بەرونە بۆچی خۆیان بزر کردی خۆیان دزییتەوە لە وەزعەکە ئەوان لە پازە کەس بوونیە داعشەکان دەبازەکەم سێ ڕۆژ پێشتری دوو ڕۆژ پێشتی ئەن سێ ڕۆژە کارەبانی لە مەخمور ئەوە سێ ڕۆژە کارەبانی لە مەخمور دوو تاوریتکیان تەقااندەوە سێ ڕۆژ لەوە پێش کو حکومە نازانیتن لە ناوتە برین لە منتیقی کوردستانە نەک لە بەغدا سەرچاوم بخێرات سەرچاوم بخێر بەڵێ نزارەوە کەسوکاری یەکێک لە یاخودە و بریندارانان کە ئێستا لە نەخۆشخانەی ئەمرجنسین لە شاری هەولێر دیارە زانیارەکانی بۆ ئێمە پشتڕاست کردەوە ئەوەی کە هەیە دەڵێن تا ئێستا وەکو زانیاری هەیە ینی ئەمانە ڕسمینین بەڵام دەڵێن پێنج کەس لە لای داعش ماونیان ڕفێن دراون ینی ئێستاش کە سوکاری بریندارەکانیش لێرە لەبەردەم نەخۆشخانەی ئێمرجنسین بۆی بە بابڵین لە هەواڵی بریندارەکان دەپرسنەوە و پێنج کەس داوانی کە دوێنێ نیاندا عشۆ ڕفێنراون توانوییانە خۆیان دەرباز بکەن دوای ئەوەی کە لێیان دراوە یاخود ئەشکەنجە دراون ئازا دراون بەڵام تا ئێسا وەک باز دەکرێت چارەنووسی پێنج کەسی دیکە تا ئێسا نادیارە ئاخۆ داعش بەرەو کوێی بردنیان چۆن ڕۆیشتن تا ئێسا چارەنووسیان نا دیارە ئێمە هەوڵمان بۆ زانیاریەکانت کارەکەش بەرگرین بڵێ سوپاس کاروان سوپاس بۆ زانیارەکانت بە ڕزان